باشە تۆ لە نێوان ئێران و ئەمریکای کە ئێستا لە خۆرهەڵاتی ناوەڕاستە هەستەکەی نفوسی کامیان زیاترە؟ ئێران ئەمریکا چێکە؟ برایەکی غەریب نامۆ، فکری غەریبە، ئەخلاقی نامۆیە، سیاسەتی عدوانیە، لە قازانجی ئیسرائیلە، سنگەرێکی دوژمنە، بە احتیلال دێتە ناوچەکە و عسکری و فەنتاینی عسکری تاریای خۆی و شەقاوەتی و شیکاگۆ. ئێران وەکو فیسکەی مارەی بر بە خشکەی ماراتۆتە ناو وردۆر دەکونی کردو چۆتە لە وختێک زانی یعنی ئێران بەهێسترە بەڵێ بەس بەڕای تۆ لە نێوان ئەمریکا و ئێرانە هەرێمی کوردستان پلیشاوەتەوە پلیشاوەتەوە مەسەلەیەکی عەرەبیە لەگەر دوو فیل شەڕیان بوو هەر جاپانە بێت خۆ ئێستا هەر ئێمە پان بووینێت و شەڕی چاڵدێرانە بە شێوەیەکی تر کە 1514 شەڕی چاڵدێران لە نێوان عوسمانی و سەفەویەکانە بوو هەر کورد زەرەریک ئەمریکا دووبارە بۆ؟ بەڵێ هەرێکە گەڕایەوە جەبهەی خۆی و دەوڵەتی خۆی و تەسلیماتی خۆی و بە قوتبوونەوەی خۆی لەو بەینیاوەی پلیشایەوە جیایەکە بوو ئێمەش لەو بەینا پلیشاوێنێت یعنی معقولی ئێستا ماستی یۆنان یۆنان خۆی ئیفلاسی کردوە حکوومەت ماستی یۆنان بێ منافەسەی ماستی هەولێر بکە لە ناو هەولێرە تۆ گەنەمە تەڕەکاڵی شارە زۆر ئێستا قوڕ بەسەر پێی نافرۆشت لەبەر تەماتەی ئێرانی ئەگە پرسیارەکە بۆ بڵم بڵێ ینی هەرێمی کوردستان و کۆ دەسەڵاتەیە ینی پەیوەندی لەگەڵ چێ زیاتر بکە باشترە هەر لەگەڵ ناوچەکەی خۆی بیکە لەگەڵ ئێرانیش بیکە پێم باشترەوە لە ئەمریکا بەس خۆی تەڵان خۆ بە قسە ئێمە نابێ پارتی ستراتیژیەتێکی 50-60 ساڵەی لەگەڵ و ئەمریکا و غەرب هەیە لە خۆمە ناقرتێنێ ناشتوانانی بی قرتێن ماساڵ ئەو قسە زیاتری دەڵتە عەرەبیەکانەکەڵی و کاکەجان ئێری ئلیاف لە مزەکەراتی خۆیان نووسویێتی و ئەندامی کنستی ئیسرائیلی بوو کە چۆن هاتووە بۆ کوردستان و مەلا مستەفای چۆن بینی و چۆن ئەو کاتە سەرەتانی پوچی بوو و من بۆ خۆشم زابتی ئیسرائیلیم بینی ئەو کاتە ساڵی 1974 پێش مەرگە بووم کە هاتن سامسەتەیان تاقی کرد سامسەبعیان تاقی کردەوە کە لەسەر شانە تەقێن خۆشم بینی من لە گەروی بێشە هاتن لە تەنیش دێمەشەوە تەقانیان ساڵی 1974 ئەوە کۆن زۆر کۆن بە هەر حڵ عیلاقات ئێستا بە قوتر بوو خۆی ئیسرائیل گەورەتر بوو پارتیش زیاتر پێویستی پێێتی باش ئەگەر دەوڵەتێکی کوردی بەوە بێکە پەیوەندی لەگەڵ ئیسرائیل هیچ عیلاقی هیچ شتێکی نیە خۆ پێڕات چۆنە ینی بەس یەکەم تەعاەن وەکو موسڵمانی پێم باش نییە هیچ جۆرە عیلاقەیەک لەگەڵ دژمنکارەتی ئیسرائیلە چونکە ئیسرائیل بەشەر نی ئەگەر لە هەموو دڕنددایەتی و دژمنکارێتە بەرامبەر بە ئینسانێککە نەرکو ئینسان تۆ ڕگال لە شەڕی غەزەیە ئەوەی کە ئەحساسی ئینسانێتی هەبێ بێ هەست پێ بکە چ جەریمەیەکە بەرامبەر بە غەزداکری لەبەرەوە تەوان نۆکو مسلڵمانێک بە تەکیید خۆ لە تەرفی ئیسرائیلا نابم بەڵام فەرز ناگەر کورد دەوڵەتێکی هەبوو دوبلەماسی عیلاقی لەگەڵەوا بوو ئێوەکۆ دوبلەماسەتی تورکیا وەکو میسر وەکو وردنۆکە ئەوانی ترکە عیلاقیان لەگەڵی هاوی ئیسرائیل دەوڵەتێکە وجودی هەیە بەڵام ئەمە خۆ هەروە ئاسان دروست نابێ بەس بۆ خۆی هەیەتی یعنی ئێستا دەوڵەتی جنوبی سودان دروست دەبێت یعنی لەگەڵ دروست بوونی و ئیسرائیل سەفارەتێ بکاتۆ خۆمە ئیشی هەفتەیەک نییە وەنیە ئەمە ئیشی ساڵانێکی توولانیە کە پەیوەندیان لەگەڵ یەکتر هەبوو ئێستا ئەمە شەروەهایە